Chapter 7 Angular Momentum. پێش دەستپێکردنی دەرسەکە وەکو سەرەتایەک کە بۆ chapter ەکانی دواتریش، ئێمە زانین کە Hamiltonian کە لە Schrödinger equation ە زۆر بەکاردێ، Schrödinger equation هەر لەویەوە دێ. خۆی دوو part ی هەیە، دوو بەشی هەیە، بەشێکی potential energy و بەشێکی kinetic energy. Kinetic energy یەکە تۆ mass ی particle ەکە داینی m. ئەم mass ە وەختێک ئەچێتە ناو مادەوە، چێتە ناو quantum و چێتە ناو شوێنانەوە، گۆڕانکاری بەسەرا دێ و ئێستلاحەن mass ە تێتە ئاراوە کە پێی ئەڵێن effective mass، کە لێرە بە mu پیشان دراوە. یعنی دقیقا هەر ئەو mass ە نییە کاتێک کە تۆ ئەلکترۆنەکە بڵێن بە خەیاڵ بە تاک بیگریت و بیکێشیت و وەزنیکەی ئەو mass ە بێنە، ئەمە تۆزی فەرقی هەیە، پیان effective mass. ئیستلاحەن ساڵێکی کە احتمالا لە solid ا ئەیخوێنن، بەڵام ئەمە بەم شێوازای نووسین سکانە لە Schrödinger equation ە. شتێکی تریشمانەیە بە ناوی angular momentum کە لەم دەرسا لەم chapter ەی ناسیێنین، کە L یەکسانە بە R کەڕەتی P. P چییە؟ P momentum ە، R یش position ە. Angular momentum بریتە لە R cross dot product ی R و P. ئێستا بەم هینەوە، بەم تعریفەوە کە بۆ kinetic energy کردمان، Schrödinger equation نووسینەوە کاتە H psi R وانە کمانە بە three dimension و لە جیاتی P 2/2 ئێمە نووسین P 2/2 mu و VR نووسینەوە، VR شو خۆی نووسینەوە، psi R یەکسانە بە E psi R. ئەم Schrödinger equation تر. ئەو وەختە نەما ئەزانین لە classical میکانیکەوە ئەزانین کە ئەگەر کۆی torque ەکان ئەگەر سفر بێ، dL بە dt یەکسانە بە سفر. یعنی angular momentum بەپێی L بەپێی time ناگۆڕێ، یعنی angular momentum constant ێکی motion ە ئەگەر هیچ rotation لە سیستەمەکەمانە نەبێ. ئەم dL بە dt یە کە یەکسانە بە سفر، ئەگە بگەڕینەوە بۆ chapter ی 6، لە ئاخیری chapter ەکە ئەمە هاوکێشەیەکی بەم شێوە زەمان هەیە. لە جیاتی BTL دابنێ dL بە dt، یعنی H و L لەگەڵەکە commute ەکەن. مانای ئەمە ئەوەیە کە H و L لەگەڵ یەکتریە commute ەکەن. ماناکەی ئەوەیە کە dL بە dt یەکسانە بە سفر، یعنی H و L لەگەڵ لەگەڵ commute ەکەن. یعنی بەکە لەگەڵ یەک commute ەکەن یعنی چی؟ ماناکەی بە شێوەی فیزیایی ئەوەیە کە ئەمانە ئەکرێ بە شێوەی سربەخۆ لە یەکتری بپێورێن، وەکو X و P نییە کە لە Heisenberg uncertainty ە ناکرێ پێکەوە بپێورێن، ناکرێ پێکەوە بپێورێن، بەس ئەمان پێکەوات کرێ بپێورێن. L وتمان یەکسانە بە R cross dot product لەگە P. ئەمە مطلوبمان زانین تۆ کرێ بەم شێوازە بینووسین کە I و J matrix ە، ئەمە ئای determinant ە. I و J و K بریتین لە unit vector ەکان لە ئاراستەی X و Y و Z. X و Y و Z یش کە لێرە هەیە ئەمە component ەکانی R، چونکە R خۆ یەکسانە بە XI plus YIJ plus ZK، وانە ئەمە component ەکانی R. ئەمەش PX PY PZ کە component ەکانی P. ئەم determinant ە بکەیتەوە بەپێی ئەم row ە ئەنووسی I، ئەمە ئەمە لە I ەکە یەنووسی، ئەمە و ئەمە لا ئەبەی، ئەمە کەڕەتی ئەمە ناقس ئەمە کەڕەتی ئەمە. لە متریانە ناقسی سەرەتا دێتە ئاراوە، J ەکە نووسی، ئەمجار ئەم ستونە و ئەم row لابەی کە J ەکەی تایە، کاتە XPZ minus ZPX. ئەوجا بۆ ئەمیتریان K کاتە XPY minus Y P، کەچکە ئەمە و ئەمە ئاسفەکەی، ئەمە و ئەمە لابەی، ئەمە و ئەمە کە یەکان نووسی، بەس ئەمە و ئەمە لابەی، کاتە ئەمە کەڕەتی ئەمە ناقسە بە کەڕەتی ئەمە. ئێوە ئەبێ ئەوە بزانن کە determinant چۆن حەسێبە بکرێ بە پێی row یا column ە ئەتوانی expansion ی بۆ بکەی. ئێسێمە ئەمەمان بە پێی ئەم row کرد، ئەمە بەم شێوازێ. Okay. ئێسکانە L کردێتە ئەمە، ئەمە component ی I ەکەیەتی، ئەمە component ی J ەکەیەتی، ئەمە component ی K ەکەیەتی، کەوابوو ئەمەیان LX ە، ئەمە LY ە، ئەمە LZ. یانی چی؟ یانی LX یەکسانە بەمە، LY یەکسانە بەمە، LZ یەکسانە بەمە. X Y کەڕەتی P Z minus Z کەڕەتی P Y Z کەڕەتی P X minus X کەڕەتی P Z X کەڕەتی P Y minus Y کەڕەتی P X. خۆتان ئەزانن P X و P Z و ئەمانە کۆ operator ەکانی تر component ەکانی operator ی P یعنی momentum ن. ئەزامانەوە یەک شت حەسیە بکەین، ئەمەوێ LX commutator ی LX LY حەسیە بکەم. ئەمە LX ئەمە LY. ئەم commutator یانی چی؟ یعنی LX LY minus LY LX. باشە، لە جیاتی LX بڕەکەی دانێم، لە جیاتی LY بڕەکەی دانێم، لە جیاتی LY بڕەکەی دانێم، لە جیاتی LX بڕەکەی دانێم. باشە، ئێستا کەڕەتیانەکەم. ئەمە کەڕەتی ئەمە، ئەمە کەڕەتی ئەمە، ئەوەت ئەمە کەڕەتی ئەمە، ئەمە کەڕەتی ئەمە، ئەم دوان جارە عەقتان بەسەر ئەوە لە کۆتایی ئەوەی ئەمە ئەمە ئەمەیان بوو بە چوار ترم. ئەمی تریش هەر ئەمەیە، بەس شوێنەکانیان گۆڕاوە. یعنی مەسەلەن YPZZ پای X نا ZPX ەکە لە سەرەتاوە ئەنووسی، YPZ ەکە لە دووەم ئەنووسی. ئەمی تریش هەر بەو شێوازە، ئەمی تەبعەن ناقسێکیش لێرە هەیە، ئەمەی تریش هەر بەو شێوازە، ئەمەی تریش بەو شێوازە، بەو شێوازە. یعنی هەر چوار term ەیە، بەس شوێنی ئەمە و ئەوە گۆڕی. باشە، ئێستا سیر بکەین. دووتانە لەمانە لەگەڵەکە یەکسانن. ئەگەر دیقەت بکەن دوودانە لەم term انە لەگەڵ یەکتریا یەکسانن، یەکتریە سڕنەوە. زانی دۆزینەوە ZPY ZPX ZPX ZPY، ئەمە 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 لەگەڵەکە یەکسانن، یەکتریە سڕنەوە. PX PY و PY PX فەرقیان نییە. PX چونکە P و PX و PY لەگەڵەکە commute ەکەن، ئەوە X و P و PX بۆ لەگەڵەکە فەرقیانە بوو، یا Y و PY لەگەڵەکە فەرقیان هەیە، بەس لێرە هیچ فەرقیان نییە. PX PY ئەوە PY PX ە. PX و PY minus P PY PX minus PX PY لەگەڵەکە ئەکاتە صفر، دووش کە ڕەبتی نییە. ئەم دوو term ە لەگەڵەکە یەکتری سڕنەوە. دوو term ی تریشمان هەیە ئەبێ یەکتری بسڕنەوە، یەکێ ئەمە ئەم دوێنشێکە سڕنەوە، ئەمە و ئەمەشێکە سڕنەوە. چونکە کاتێ PZ دووجا PZ تاسیری لەسەر X و Y نییە. PX ئەمەیە HI ڕۆن بە ڕۆندی X، PY HI ڕۆن بە ڕۆندی Y، PZ HI ڕۆن بە ڕۆندی Z. و ئەبێ بزانی داتاشینی مثلا ڕۆندی X بە ڕۆندی کاتە یەک، بەس ڕۆندی Y بە ڕۆندی X کاتە صفر. ئەگەر ڕۆندی Z بە ڕۆندی X، ڕۆندی X بە ئەنی ئەمانە کە تەسیرەکەی لێرە ئەکاتە ئەوە. ئەو وەختەکانی ئەم شتانێشیان لەگەڵەکە یەکسانن. PX PY یەکسانە PY بە PY PX یەکسانە ئەم PX PZ یەکسانە بە PZ PX PY PZ یەکسانە بە PZ PY. ئەمانەش ئەمەیان لەگەڵەکە یەکسانن. جا ئەوەیە لێرە ئەگەر ئەمانە بەکاربێنین، ئەم term ە و ئەم term ە یەکتری ئەسڕنەوە، ئەم term ە ئەم term ە یەکسەر یەکتری ئەسڕنەوە. بەس هێشتا چوار term ی تر ماوە. ئەم چوار term ەی تر چی لێ بکەین؟ ئەم چوار term ەکەم داناوەتەوە YPZ ZPX ZPY XPZ Z minus ZPX YPZ X minus XPZ ZPY. ئەمە بەشاکە PZ ئیتر لەگەڵ PY جێگۆڕکێ پێ ناکرێت، چونکە Z لەم بینایە. PZ چییە؟ ڕۆندی H لەسەر I ڕۆند بە ڕۆندی Z. ئەمە هەردووکیان داتاشێ، ئەمە ئەم دوو هەردووکیان داتاشێ پێش ئەمە پێشەکەی خۆی داتاشێ، بەس ئەمەیان پێشەکەی خۆی داناتاشێ، چونکە ئەمە ئەمەیان وایە، ئەوەشیان PZ هیچ ئەمەیان هیچ ناکا، ئەمەیان هیچ، ئەمە لەسەر Y هیچ تاسیرێکی نییە، ئەمە لەسەر X ی تاسیرێکی نییە، بەس ئەمە لەسەر Z تاسیر دانێ. باشە، ئێسکارە ئاوای لێکەین، ئەمەیان ئەکاتە Y H H bar لەسەر I ڕۆن بە ڕۆندی Z Z P X. ئەمە ئەها X دێتە دەرەوە ئەکاتە Z X PY Z، چونکە تاسیر ناکات PY PZ. ئەمەش هەروا ئەمەش بکاتە پی ئێکس پی زێد. ئەمەی تر ئەکاتە minus x h ڕۆن بە ڕۆندی z z ی p y. ئەم دوانەی پێش خۆی داتاشێ. داتاشینی ئەم term ە کاتە چی؟ ئەم term ەکە دای کاتە y h لەسەر i p x. چونکە داتاشی z دەکاتە یەک. ڕۆندی z بە ڕۆندی z ئەکاتە یەک. وایە؟ بەس کەرەتی p x. زائد y z h i ڕۆند z p x. ئەها ئەها h i ڕۆندی z. ئەمە ڕۆند بە ڕۆندی z z ەکەم لێرە لەبیر چووە. ڕۆندی z ەکەم لێرە لەبیر چووە. ئەمە p z ە. ئەمە خۆی p z ە تاریفەکەی. کەوابوو ئەم term ە لە کۆتاییە کردی ئەمە. تماشاکە ئەم ڕستەیەی y z عینی ئەمە. کەوتمان p z p x یەکسانە بە p x p z. ئەمە کەوابوو ئەمە زائید ئەمە ناقسە یەکتری ئەسڕنەوە. کەوابوو ئەمەش سڕایەوە. بەڵام چی مایەوە؟ ئەم term ە ماوەتەوە. ئەمەش بە هەمان شێوە. ئەمەش تاسیرە کاتە سەر ئەمە نەتیجەکەی کاتە ئەمەی کە لێرە ئەیبینن هەر بۆ هەمان شێوە چونکە هیچ فەرقێکی نییە. و لە ئاکامە ئەم term ە ئەسڕێتەوە و ئەوەی ماوەتەوە ئەمەیە. Y h i p x minus x h i p y. ئەمە مایەوە. باشە. Y p x کەوا بوو ئەمەش چییە؟ ئەمەش بالضبط Lz ە. بگەڕێنەوە بۆ Lz ەکە. بەس ناقص Lz ە. شوێنی دوانە گۆڕاوە. Y p x minus x p y. ڕێک ناقص Lz ە. بەس h لەسەر i ەکەی لە جێی خۆی کاتە minus h لەسەر i Lz یا Lx Ly ئەکاتە i h Lz. Ly و Lx کەوا بوو بەس ئەگەر Lx Ly ئەکاتە i h Lz بۆچی ئەم ناقصە تەبعا سەر و خوارەوە کەرەتی i بکەی ئایا دێتە سەرەوە بەس ئەمە i کەرەتی i کاتە ناقصێک و ناقصە لەگەڵ ناقصە ڕوە. Ly Lx ئەکاتە minus i h شوێنە شوێنە دوانە بگۆڕی لەرە ناقصە دەرەکەی. ئەوش ئەزانی وازح. يعني Lx Ly کە بکاتە i h Lz Ly Lx ئەکاتە minus i h Lz. خۆتان ئەتوانن ئامانە بکەنەمە بە exercise بۆتان دانێم. ئەم دوو term ی تر Ly Lz ئەکاتە ئەمە Lz Lx ئەکاتە ئەمە. بەشەکە Ly Lz ئەکاتە Lx. سەر constant کە i h Lz Lx commutator ی Lz Lx ئەکاتە Ly. وەکو چۆن Lx Ly کردیە چی کردیە Lz. ئێستا operator ێکی کە ئێستا operator ی L مان پێ ناساندن و هەن لە سیفەتەکانیشیمان ناساند ئەلگەڵەوە بەڵام operator ێکی تریشمان هەیە کە L دووجا یان وەرمەتەم دووجا وەرمەتەم دووجا ئەمە تا ئەمەی نەکەیت دەکاتە Lx دووجا زاید Ly دووجا زاید Lz دووجا. بەڵام ئەوە بزانن کە Li و L2 هەمیشە ئەکاتە صفر. ئێستا ئەمە ئەگەر ئەم Lx بێ یا Ly بێ یا Lz بێ ئەم ئایا یا x یا y یا z ئیتر ئەمەش خۆتان proof بکەن. ئێستا من Lz ەکە لێرە proof ەکەمەوە بەس بۆ x و y ەکەی خۆتان proof ی بکەن. Lz L2x L2y L2z زیادی L2 ئەوە دانێم. باشە ئێستا ئەم relation ە بەکارەهێنم. باشە ئەم relation ە بەکارەهێنم. ئەمە سێ term ە طبعا ئەم لێرە لە سەرەتاوەیە بەس مەسەل لێرە کەوتێتەوە سەر ئەتوانین ناقسە بێنی لە پشتیەوە داینی بۆ ئەو بۆ ئەوە هیچ بەس ناقسەکە فەرقی هەیە. ئەکاتە Lz L2x Lz و ناقسەکەمان لێرە داناوە بۆ مۆسا Lz L2y Lz L2z. باشە ئێستا ئەمە ئەمەیمان بەکارهێنا بوو بەمە. دوای ئەوە دێین ئەمەیان بەکارهێنین. ئەیەکەم چییە؟ L دووجایە. L Lx. B یەکەم چییە؟ هەر L X ە. لێرە لێرە A یەکەم چییە؟ L Y ە. B یەکەم چییە؟ هەر L Y ە. لێرە A یەکەم چییە؟ L Z ە. B یەکەم چییە؟ هەر L Z ە. L Z توانی دوێنیەوە. بەس ئەمە تریان ئەمە C یەکانمان C یەکەم لێرەیانە L Z ە لە هەرچیان L Z C یەکەم. Okay. ئێستا ئەم relation ە بەکارهێنم ئەینووسمەوە. LX LZ LX LZ LX LX باشە ئەوە بەکارهێناوە ئەمەیان LZ و LX relation ەکانی پێشتان لەبیر نەچێ. LX LY LY L ئەمە ئەمە LZ LX ئەکاتە IHLY LY LZ ئەکاتە IHLX. تا لە بیرشتان نەچێت کە وەختێکە LY LZ ئەکاتە ئەمە مانای ئەوەیە LZ L ئەگەر LZ لە ئەوەڵەوە بێ LY لە دووەمە بێ ئەکاتە ناقسەکەی. ئێستا لەو relation انە بەکارهێنین لێرە. دامان ناونەتەوە لە شوێنی خۆیان هەموو ئەمانە لەگەڵێکە بەم شێوازە دوان دوان یەکتری ئەسڕنەوە نەتیجەکەی سفرە. خۆتان هەمان کار بۆ LX و LY بکەن هیچ کارەکە بەس هەمان شتە. وەک exercise بۆتان دانێم بە جێش دایەنێم لە classroom ەکە. ئێستا بین بۆ eigenvalue ەکان و eigenket ەکان. کاتێکە U eigenket ی هاوبەشی LX و LY باشە LX لەسەر U کە تاسیر بکە کاتە L1 U مانایەتی باشە بەس وا دابنێ ئەگەر LU LY تاسیر بکە L دووبارە دێت LX LY ئەم LX بێت تاسیر کاتە سەر ئەمە کاتە L1 L2 U LY LX U ئەکاتە L2 L1 U بە عەکسەوە زۆر سادە. ئێستا ئەمانە لە یەک دەرکە نەتیجەکەی ئەکاتە LX LY نەتیجەکەی تۆ ئەکاتە چکە ئەمە کاتە سفر نەتیجە ئەمە ئەم دوانە لە یەک دەرکەی کاتە سفر بەڵام LX LY کاتە LZ کەوابوو LZ لەسەر U کە تاسیرەکە کاتە سفر. تاسیری ئەمە لەسەر U ئەکاتە سفر بەڵام ئەمە ینی ئەمە ئەمەش ینی IHLZ کەوابوو تاسیری LZ لەسەر U ئەکاتە سفر. ئەمانە زۆر جارێ مەسەلەن ئەمەی تر مەسەلەن بێن LZ U ئەکاتە سفر وایە ئێستا بێنە relation ئەوە سەرۆسکاری ئەمەی تریان ئێستا بینە سەر بابەتێکی تر L2U ئەکاتە LYU وانە وای دانێ ئەوەی کە لەسەرەوە باسمان کرد باشە یعنی ئەمە کە تاسیرەکاتە سەر ئەمە ئەمانە داتێ constant ێکە ڕێکی ئێستا لە جیاتی LY چی دابنین ئەو relation ە دابنین ئەمە بکەین LZ LX کاتێ یەک لەسەر IH U باشە یەک لەسەر IH LZ LX ئەمەش نەتیجەکەی تۆ کاتە یەک لەسەر IH LZ تاسیرەکەی چی بوو؟ ئەی کردە سفر وانە؟ لە هەموو ئەمانیشە LZ هەیە تر LZ LX minus LX LZ وانە؟ کابوو ئەمە نەتیجەکەی چونکە LZ لەسەر ئەوە نەتیجەکەی ئەکاتە سفر کە لێرە نەتیجە کردین کە یعنی ئەمە چونکە ئەمە جوان نەمکردوەوە خۆتان نەتوانین بیکەنەوە چونکە ئەم LX LZ کە ئەکاتە LX LZ ما LZ LX minus LX LZ ئالێرە. ئەها. LX LX لەسەر U نەتیجەکەی ئەکاتە چیان؟ ئەکاتە L1. L1 U بەس LZ ەکە ئەمێنێتەوە لە جێگی خۆی، ئەمەی نەتیجەکەی کاتە 0. ئەوەکەی پێشووتر چی کردە 0، چونکە LZ ەکە ڕێک لە پێشەوەیە. لە یەکێکیان LZ ەکە لە پێشەوە، یەکیان لە دواوەیە. LZ LX minus LX LZ، لە یەکێکیانە LZ ەکە لە پێشەوەیان، لە یەکیانە لە دواوەیە. کەوابوو یەنی یەکەم کە سفرەکە بە ئاسانی، چونکە لە پێشەوەی، چونکە LZ U کاتە 0، بەڵام لە دووەمان کاتە LZ L1 U. باشە، ئەما کاتە 0 و لێرەوە نەتیجە ئەگرین کە L1 U شەبێ 0 بێت، چونکە LZ ئەمیشەکە بە 0، ینی ئەمەش هینا LZ، ئەمە ئەمەش eigenket ێکی هینەکەوە بوو L1 U ئەبێ 0 بێ، ئەمیش L1 U شەبێ 0 بێت، چونکە هینی LZ. ئەمە مانای چییە؟ مانای ئەوەیە ئەگەر L یەکسان بێ بە 0، ئەگەر L یەکسان من لێرە L ەکەمان سفرە، L ەکەمان سفرە، Z ەکەی سفرە. There are لێرە چی؟ Simultaneous eigenfunction for Lx, Ly, Lz. باشە، هینی هاوبەشەیە بۆ Lx و Ly و Lz. چی هەیە؟ Eigenfunction یا eigenket ی هاوبەش. ماناکەی ئەوەیە کە L2 LZ یەکسانە بە 0 یا L2 LZ. ئەگەر ئەمەش، ئەگەر ئەمە بێ، ئەگەر L2 LZ یەکسان من بە 0 کە وەک proof مان کرد یەکسانە بە 0، مانای ئەوەیە چی؟ L2 LZ eigenfunction ی هاوبەشیان هەیە. ئەو eigenfunction ە هاوبەشە یا ئەو eigenket ە هاوبەشە بەم دوانە پیشان دەدەین، بە دوو ژمارە پیشان دەدەین، L و M. L بۆ L دووجا، M بۆ LZ. ئەمە eigenket ی هاوبەشە بە دوو ژمارەوە. ئەم L یان eigenvalue ی بۆ L ە، ئەم M ەی تریشیان eigenvalue ی بۆ LZ. کاتێکە L2 تەسیر بکاتە سەر ئەم ket ە، هەر خۆی داتەوە کەڕەتی constant. ئەم constant ە چییە؟ H2L کەڕەتی L زائید یەک. کاتێکە LZ کەڕەت تەسیر بکاتە سەر ئەم ket ە هاوبەشە، ket ی هاوبەشی L2 LZ، نەتیجەکە چییە؟ HM L و M. ئەم M چییە؟ Constant ی کەڕەتی L. ئەم H و H دووبارە ئەم H انە بۆ هیناتوە لێرە، بەنی بۆ هاوسەنگی unit ەکان هاتوو. ئێستاکانی ئێمە eigenket ی هاوبەشمان ناسان کە L و M بوو. ئەزانین L prime M prime X L و M، ئەمە یا بێ بکاتە 0 یا بکاتە یەک وەکو پێشتر، بەڵام لێرە بە دوو دانا Kronecker delta پیشانە دەدرێت کە لێکە کەڕەتەکرێن. یەکێ Kronecker delta یە بۆ دوو ژمارە یەکەم، Kronecker بۆ دوو ژمارەی دووەم. یعنی ئەبێ کە بۆ ما ئەمە نەکاتە 0، ئەبێ هەم L لەگەڵ L prime ە یەکسان بێ، هەم M لەگەڵ M prime ە یەکسان بێ. ئەگەر L لەگەڵ L prime ە یەکسان نەبێ هەرکاتە 0، ئەگەر M لەگەڵ M prime ە یەکسان نەبێ هەرکاتە 0، ئەگەر تەنانەت L و L prime یش لەگەڵ یەکا یەکسان بن. ئێستا operator ێکی ترە ناسیێنین بە ناوی، دوو operator تر ناسیێنین بە ناوی rising and lowering operator، طبعا بۆ angular momentum. ئەم operator انە ناوێنین L ی plus و L ی negative، L ی plus و زاید. باشە، L ی positive و L ی زاید. L ی positive ەکە چێکاتە LX زائد i LY. L ی negative ەکەی چی ئەکاتە؟ LX ناقس i LY. ئێستا مەرە یەک کار بکەین بزانێکی L ی زائد L ی ناقس ئەکاتە چەند. Commutator ەکەی لە جیاتی L ی زائد بڕەکەی دانی، لە جیاتی L ی ناقسیش بڕەکەی دانی. دووبارە هەمان شت بەکارهێنینەوە. باشە برادەران، هەمان شت بەکارهێنینەوە، بەڵام ئەمە وتم ئاگادار بن کە ئەها ئەمە لێرە دوو term ی یەکەم. سەرەتا ئەمە A یە، ئەمە B یە، هەموو ئەمە C، A ئەوە C، B ئەوە C. ئێستا بێ ئەمەش بیکەمەوە، بەڵام A زائید B ەکان لەسەرەوە، لە یەکەمان لێرە لە دووەمەیە بوو بە ناقسێکەوە، ئەویش بووە ناقسە. لێرە دانێم شوێنی دوانە گۆڕم و گۆڕیم و دووبارە بۆ ئەمیش هەمان relation بەکارهێنمەوە کەم جارە ئاسانترە، ناقس و شتەکان تاسیرە دەم. نەتیجەکەی تۆ ئەکاتە ئەمە LX minus I LY زائد LX minus I LY یعنی دوو دانە لەمە بەس ئەم ئایا ئەتکرێ بێتە دەرەوە ژمارەیە لە یەک شوێنە هەیە ئەکرێ بێتە دەرەوە ئەمش کەەوە بۆ کاتە دوو minus چونکە ناقسە ئەو ناقسە ئینەو ناقسانەیە کاتە minus دوو I LX و LY ئەمەش کردویە چەند ماکاتە I H L Z کەوابوو ئەم I ە لەو I ە کە کەڕەتە بێ ئەکاتە ناقس یەک و ناقسەکە ئەم ناقسە بەکاتە دوو H L Z بۆ نەتیجە بێت. ئێستا بزانم proof ی ئەمانە گرنگە بۆ دەستان لەگەڵ ڕابێت هەمووی بکەنەوە. L Z و L زائد commutator ی L Z و L زائد و ناقس کاتە چەند چیەکەین جاتی L Z لێرە نووسین لێرە L X زائد و ناقس I L Y دانین جاتی ئەم L زائد و ناقسە. دووبارە هەمان فۆرمولی سەرەوە بەکارهێنینەوە. باشە نەتیجەکەی تۆ کاتە L X زائد و ناقس I L Y L Z. بە ناقسێکم کردووە بۆ ئەوە ئەها ئەمن ئەمە ئەمە زائد ناقس بوو شوێنیم دوانا گۆڕم بۆ شوێنەکە بگۆڕم بە لە ناقسەکە کەڕەتیان بکەم. ناقسەکە کەڕەتیەکەی ئەبێ بە ناقس زائد ناقس ئەبێ بە ناقس لە سەرەوە زائد لە خوارەوە. ئێ ئێستا ئەو relation ەی سەرەوە بەکارەهێنم ئەمە ئەمە بەکارەهێنمەوە نەتیجەکەی تۆ ئەکاتە ئەمە. LX LZ I LY LZ و نەتیجەکە کردی چەند؟ LZ و L زائد ناقص ئەکات زائد و ناقص H L زائد و ناقص. نەتیجەکە ئەکاتە ئەوە. بە ئاسانیە توانین proof ی بکەین کە L2 L زائد و ناقص ئەکاتە صفر یعنی L زائد و ناقص. وەک چۆن L L X و L Y و L Z لەگەڵ L دوو جا commute ەکەن L زائد و ناقصیش لەگەڵ L دوو جا commute ەکەن. ئەمە تۆزێ ئینی وردی تایە ئاگادار بن کاتێک ئەو کارە ناکەی و لەو ناقص وەرگرتن و ئەمانە کە بۆ ئەوە نەتیجەکە و دەرچێت تۆزێ وردەکاری تایە. دەوە چاویش معلومە وردەکاریەکە. ئەمە زاید و ناقسە ناقص سەر زاید لە خوارەوەیە بۆ ئەو ناقسە بسڕینەوە هاتوین ئەو زاید و ناقسەمان هێناوەتە پشتەوە کە هێناتە ئەم هێناتە پشتەوە تەمەشوێنیم دووە ناگۆڕ. بە نەتیجەی کۆتاییەکەی تۆ کاتێ زاید و ناقص H ئەمەش خۆی L زاید و ناقسەکەیە. ئێستا پرسیارێکی کە L زائد کەڕەتی L ناقسە کاتە چەند؟ کەڕەتیەکەی L X زائد I L Y L X minus I L Y ئەمە کاتە کەڕەتیەکەی کاتە L 2 X زائد L 2 Y. ئەم تێرمە کەڕەتی ئەم تێرمە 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 کاتە L 2 X L 2 Y minus I L X L Y زائد I L Y L X. ئەمەیان ئەکاتە چی؟ ئەکاتە L X و L Y L 2 X زائد L 2 Y minus I. یعنی ئەمە زۆر بە ئاسانی دیارە کە لێرە لە minus I ەکە factor ەکەی کاتە L X L Y minus L Y L X. Okay L 2 minus L 2 Z. ئێستا لە جیاتی L 2 X و L 2 Y چی دانە منوسم L 2 minus L 2 Z. بۆچی؟ چونکە L L 2 جا یعنی بڵێن angular momentum دوو جا کاتە L X دوو جا زائد L Y دوو جا زائد L Z دوو جا. هیچ کێشێکی تایە کێشی تیا نییە. کابوو لە جیاتی L X دوو جا زائد L Y Z وانی بنووسین L دوو جا minus L 2 دوو جا. ئەمش ئەم ئامش خۆ نەتیجەکە زانینە کاتە I H L Z. کەوابوو L زائد L ناقص کردیە چەند؟ کردیە L دوو جا minus L Z دوو جا زائد H L Z. هەمان کاریش ئەگەر بۆ L ناقص L زائد بکەین یەک تیا جیاوازی هەیە بەس هەر ئەمە هەما بکەیتەوە ئەویا بێ بە ناقص. باشە. لێشەوە ئەتوانین بە ئاسانی بگەین بۆ ئەنجامەی کە L2 minus LZ ئەکاتە L ناقص L زائد. ئەمە دێتە ئەم بار ئەکاتە H L Z و بە خۆشمان ئەزانین ئەمە L ئەم L دوو جایە کاتە L دوو Z زائد L ناقص L زائد زائد H L Z و لە لایەکی ترەوە ئەمە بۆ ئەمەیان بوو، بۆ ئەوەکەی تریشیان چونکە دوو دانەمان هەبوو L زائد L ناقص بە L بۆ ئەمەکەی تریشیان ئەتوانین هەمان شت بنووسین. کات یعنی L دوو جا تاوێ ئەمەیە L ناقص L زائد H L Z تاوێک ئەمەیە، یەکێ بەم term ەیان یەکێ تر بەو term ەی تریان، ئەو دوانە یەک شتن. یا هەر کوێ تۆ L دوو جا بینی ئەتوانی یا ئەمە بەکاربێنی بۆی یا ئەم بەکاربێنی بۆی بەهی بە پێویستی خۆتەوە. Okay لێرە باسی ئەمەمان کرد. کوانێ؟ بەبێ ئەوە proof بکەم لێرە قبول یەکەم کە L حتمما گەورەتر و یەکسانە لەگەڵ سفرە، یعنی ئەم هینەی من هەمیشە گەورەتر و یەکسانە لە سفر. ئەو term ەی من proof ەکەش یاسانە، بەس من لێرە proof ی ناکەم. L دوو جا و L ی زائد و ناقص کاتە چیە؟ کاتە L دوو جا زائد L ی ئەمە گەر یەکسانە بە سفر commute ەکەن لەگەڵ یەکسانە بە سفر وێشتێک تێ پیشان بەم. L دوو جا و L ی زائدی ناقص یەکسانە بە سفر، L دوو جا L ی زائد ناقص یەکسانە بە L ی زائد ناقص L دوو جا، مانای ئەمامەیە ئەمە کەڕەتی ئەمە ناقص ئەمە کەڕەتی ئەمە، بەس خۆ نەتیجەکە سفرەکەوە بوو لەگەڵەکە یەکسانە. L دوو جا L ی زائد و ناقص لەسەر L و M نەتیجەکەی چیەکە؟ ئەکاتە L ی زائد و ناقص بەپێی ئەمە L دوو جا L و M وایە. ئەی ئەمە کە تەئسیرە کاتە سەر ئەمە چیمەداتێ؟ ئەمە ئەوەی کە لەسەرەوە بینیتان ئەمانەداتێ. کاتێ L زائد و ناقص، ئەمە L زائد ناقص نییە ها، ئەمە L ئەو زائد ناقص لێرە index ە، L زائد ناقص H دوو جا L L زائد یەک L و M. باشە طبعا ئەمانە constant ن، ئەتوانن بێنە پشتەوە و هاتن L زائد و ناقص L و M، کەوبوو ئەمەش eigenstate ێکی L دوو جایە، ئەمەش خۆی eigenstate ێکی L دوو جا، یعنی L زائد و ناقص لەسەر L و M تاسیر بکەن هەر eigenstate ی L دوو جا دەرناچێت لە سیستەمەکەت. ئێستا سیرکەین بزانێکی ڕۆڵی ئەو شتانە چۆنە. L ی Z L ی زائد لەسەر L و M ئەکاتە چی؟ ئەقە بەسەر ئەم وانە خەتم لێدەوە داخلش ژێر نووسم. نووسمە L ی Z L ی Z operator ی L ی Z کەرەتی L ی زائد L و M نەتیجەکەی ئەکاتە چی؟ ئێمە ئەزانین L ی Z و L ی زائد و ناقص یەکسانە بە زائد و ناقص H L ی زائد و ناقص. لێرە لێرە سەرمان L Z L زائد و ناقص. Okay گەڕینەوە بۆ شوێنەکەی خۆمان. L Z L زائد و ناقص دەکاتە زائد و ناقص H L زائد و ناقص، ئەوە ئەو یەکسانە لەوێ. ئەی لێرەوە گەین بۆ نەتیجە L Z L زائد باشە minus L زائد و ناقص L Z یەکسانە بۆ ئیشەکە، یعنی بڵێن یەکسانە بە H L زائد، یعنی بۆ L زائدەکەی وەرەگرین، یعنی L زائد L زائد باشە minus L زائد L Z، ئەمە minus ە، ئەو minus ە یەکسانە بە H L زائد، ئێ minus ا بینە ئەمبەر وانە بتوانین ببینە ئەمبەر بکەین بە یەکسان، ئەو دەکردمانە بە یەکسان و یەکسانە یەتە ئەمبەر. نەتیجەکەی تۆ ئەمە بێنە بڵێن L ی تاسیری بێ سەر L و M، ئەمە تاسیرە دێنە سەر L و M باشە. L ی زائد L ی Z یەکسانە بە H L ی زائد لەسەر ئەم L M ە تاسیر بکە، ئەمە L ی زائد، ئەمە L ی زائد، ئەمە کۆنیە ها، ئەمە L ی زائد L Z ە، ئەم زائدە لێرە index ە بۆ L ە کەمە بەس rising operator ە. L ی زائد L ی Z زائد H ی L ی زائد، یعنی ئەم term ە چونکە یەکسان بوو بەمە کە تەسیر بکاتە سەر L M، یعنی ket ی هاوبەشی angular momentum و یعنی بڵێن L دووجا و M، نەتیجەکەی تۆ بەچی ئەبێ؟ بە M H زائد ئێ، چونکە ئەمە ها L Z کە تەسیرە کاتە ئەمە تەسیرەکە هەر خۆی ئەمێنێتەوە، هیچ L زائد تەسیر دەکاتە سەر L M، ئەوە تا نووسیمانە L M، بەس L Z کە تەسیر دەکاتە سەر ئەمە چی مەداتێ؟ H مەداتێ، H مەداتێ کاتە M H، کاتە M H. بەڵام L زائدەکەشم لێرە هەیە، هەنیە؟ ئەمە ئەم L زائدە لە شوێنی خۆی ئەمێنێتەوە. کەوا بوو L زائد ئەبێ بە ket ی هاوبەشی ئەم term ە و ئەم term ە، L زائد L M، وەنجگەش بوو بەمە، بوو بە H M ی زائد یەک L زائد L M. مانای چییە؟ مانای ئەوەیە L زائد L Z L زائد ئەو دوو وتمان یەکسانە، L Z L زائد کە تەسیرە کاتە سەر ket ێ یەک دانە بەرزیە کاتەوە، M ەکە یەک دانە بەرزە کاتەوە، L زائدەکە بەرزیە کاتەوە، L زەکەوە بەرزی ناکاتەوە. کەوابوو L زائد یەک این نەکەت بەرزەکاتەوە. ئێستا بۆ ناقسەکەی L Z L ناقس لە کاتێک کە تەسیرە کاتە سەر L M، L ناقس L M، ئەمەش هەر ڕێکە توانین هەر بەم method ە، بەڵام بۆ ناقسەکەیان، چونکە بۆ لە سەرەتاوە هەم زائدی هەبوو ناقس، سەرەتا زایدەکە مامۆستا ناقسەکەی مامەکە بۆ ناقسەکە ئەیهێنێتە خوارەوە. بەس ئەم جارێکیان هەر L minus M L M ket ی هاوبەشە بێ، ket ی هاوبەشی هەردووکیانە بێ. کەوا بوو L minus یەک دانە ئەیهێنێتە خوارەوە، پێڕێن ها کردی بە M minus یەک، پێڕێن lowering operator. بەڵام ئەسە خۆی هەر L زائد خۆی چییە؟ واتەکە L زائد تاسیرەکە لەسەر L M، باشە وتمان یەک دانە بەرز یەکاتەوە، ئەوەتە M ەکە یەک دانە بەرز کردوێتەوە، L ەکە دەست لێ نادا، M ەکە یەک دانە بەرز کردوێتەوە، constant ێکی شێنێتە ئاراوەی تر normalize بکرێ، ئەمە ئەو constant ی شێنێتە ئاراوە کە خۆی function ەکە لە L M. Okay، L ی ناقس کە تەسیرەکە هەر بە هەمان شێوە M ەکە یەک دانایێنێتە خوارەوە بە constant ی ket ەکە L ەکە خۆی بێنێتەوە، ket ەکە ئەمەیە. ئێستا بەعکسەوە تەسیر بکە، ئەمە ینی complex conjugate ی ئەمە L و M ەکە ket ەکە ڕووە کاتە شەرق، ئەمەشە بێ بە L ی داگ L ی زائد star، ئەمەش هەر بەم شێوازە تەبەن ئەمان ڕووە کاتەوە ئەم لە ئەوشیان بۆ ئێستا سکانی ئەم دوانە لە یەکە دەین. L ی زائد star یعنی L ی ناقص، complex conjugate ی L ی زائد L ی ناقصە، گەر سەیری relation ەکەش بکەی ڕێک دیارە complex conjugate ی L ی زائد L ی ناقصە، یعنی ئاەکە بکە بە زائد بکە بە ناقص، complex L ی X و یعنی بڵێن L ی زائد و L ی ناقص complex conjugate ی یەکن. کۆوەم بوو بەمە، یعنی ئا ئەمە complex conjugate ی ئەمە L ی زائدە لە کۆتاییە بوو بەمە L ی ناقص L و M، ئەمە نەتیجەکەی لەم سەریش کە وەک خۆیەتی C star ی زائد L و M ی زائدێکیش کە ئەوە پێشتر تەسیری کردبوو. ئێستا ئەمە لەگەڵ L ی زائدەکە لە یەکیانە دەم، ئەم L ی ئەم complex conjugate ەکەیەتی لەگەڵەکە لە یەکیانە دەم، نەتیجەکەی تۆ ببەمە، چونکە ئەمە کەڕەتی چیە بێ؟ کەڕەتی ئەوە بێ بە دووجا یەک شتێ بە دووجا ئەم سەریشەوە ئەمە باشە. لە جیاتی ئەمە L ی ناقس L ی زائد ئەمە دائەنێم لەسەرەوە هەمە. تۆ هەموو ئەمانە بێ خۆت بینوسیتەوە. L دووجا کە تەئسیر ئەکاتە سەر L و M چیمایەتێ؟ L L ی زائد یەک ئەی L دوو L دوو زێد چیمایە؟ M دوو مایەتێ تووجا تەئسیر ئەکاتە سەر ئەم L و M ە. ئەی H ش خۆرجی خۆیەتی L زێدیش کە L زێدیش کە لەسەر تەئسیرەکە خۆیەتە بەس کەڕەتی H ەکەی ها چونکە H دووجا چونکە L زێد لەسەر کێتی ئەم تاسیر بکە کاتە H M خۆی H ێکی هەیە کە کاتە H دووجا کردی ئەمە باشە ئەمە نەتیجە کاتە یەک وایە کەوابوو ئەبێت نەتیجە ئەمە بکاتە یەک کەوابوو C زائد L و M کاتە ئا ئەمە لە ژێر ڕەگە کاتە ئەمە لە ژێر ڕەگە باشە ئەمەش ئەتوانی بەم شێوازە بینوسی بڕوا ناکەی ئەمانە کەڕەت کا بێتەوە بەوە ڕەبوسی زایدی L M کردی ئەمە H L minus M L زائد M زائد یەک. C ناقسەکەیش بە هەمان شێوە ئەکاتە ئەمە ئەتوانی بیدۆزیتەوە C ناقسەکە لە کوێیە؟ ئەوەتا لێرە. هەمیشە بە هەمان شێوەی دیکە complex conjugate ی L ی ناقس ئەبێ بە L ی زاید ئاگادار بە بیانە لە یەک و نەتیجەکەی تۆ ئەبێ بەمەی کە لێرە بینی و ئەمەش یەکسانە بەم هەر ئەمە بۆ جیاوازیەوە ئەم جارە ئەم ئێمە زائیدە ئەم ئێمەیان ناقسە ئەمە C ناقسەکەیشمان دۆزیەوە. بەڵام لە لایەکی ترەوە مازانین ئێڵیسا ئەمە گەورەتر و یەکسانە لەگەڵ سفرە دووجای تر دووجای ڤێکتەرە دووجاکەیەتی مە دووجاکەیەتی گەورەتر و یەکسانە لەگەڵ سفرە L ی زائیدی ناقسی L M function ەکە لە L M و L ی زائیدی ناقسی L M ئەم بڕایە ئەمە ket ە ئەمە توانین ئەم شێوازە بنووسین ئەمە توانین ئەمە ئەم شێوازە بنووسین L M ەکە لە جێ خۆی بێنەوە L ناقس و زائید بەس ئەها ئەمە complex conjugate ەکەی L ی ناقس L ی زائید ئەمەی تریش هەر بەم شێوازە کاتێ L ی زائید L ی ناقس L M ئەمە لە جیاتی ئەمە relation ێکمان هەیە دایەنین relation ێک کە هەمان بوو. ئەو relation ە دانێ. و نەتیجەکەی تۆ ئەگاتە ئەمە ئەمە بێسە گەورەتر لە ئەمە بە گەورەتر لە سفر بێ ئەمە گەورەتر لە سفر مانای ئەوەیە ئا ئەمە ئەبێ گەورەتر لە ئەمە بێ. یانی جارێک ئەبێ ئەمە گەورەتر بێ لە زائیدەکەی جارێک ئەبێ گەورەتر بێ لە ناقسەکەی. مانای ئەمە ئەوەیە کە چونکە L گەورەتر یەکسانە لە سفرە M لە بەینی minus L ایە بۆ زائد L. ئەتوانی بە ئاسانیش حەسێبی کەی گەر حەزت لێیە. M لە بەینی minus L ایە بۆ L. L چییە؟ L quantum number ی angular momentum ە. M چییە؟ M quantum number ی component ەکەیەتی لەسەر تەوەری Z. L ی ناقس کاتێکە تەئسیر ئەکاتە سەر L و M minimum، M minimum ەکە چەندێکە؟ minus L ە. نەتیجەکەی تۆ ئەبێ بە سفر، کەوابوو M minimum ئەکاتە minus L. L ی زاید کاتێکە تەئسیر ئەکاتە سەر L و M maximum نەتیجەکەت سفرە، سەروو ئەوەوە نییە، ئیتر ناڕوا. L ئەم L ی ناقس و L ی زائیدە لە بەینی M ەکانە هاتوچۆ کەن بەس ناتوانێت لە ئەخیر M زیاترت باتێ ئەوە بۆ بە M ی maximum یش ئەکاتە L M ی minimum ئەکاتە minus L M ی maximum ئەکاتە L. ئێستا یەک کاری ساداکەی هەموو قسانێک وتمان تەواو ئێستاکانی ببین بە بیکەین بە spherical coordinate. سەیرکەن spherical coordinate بۆ فەزای ئەتیادی خۆمان کە بە X و Y و Z پیشانمانەدا ئەکرێ بە R و theta و phi پیشان بدرێ. یعنی ڤێکتەری R ئێستا ڤێکتەرە سێ component ی هەیە لەسەر تەوەری X و لەسەر تەوەری Y و لەسەر تەوەری Z. چۆن تەوەرەکانی بدۆزینەوە؟ ئەوە سەرەتا تەسئیلێکی خەیتە سەر ئەمە، ئەمە R cosine ی theta یە و theta کەمانە لە ئاڕاستەی تەوەری z ە. ئەمە R sinus ی theta یە لەسەر ڕووبەری x و y، ئەوش گۆشەی phi یە. کەوابوو لەسەر تەوەری x ئەکاتە R sine ی theta cosine ی phi، لەسەر تەوەری y ئەکاتە R sine ی theta sine ی phi، sine ی phi چونکە ئەمە ئەم phi ەکەم گۆشەیە، ئەمەش R cosine ی theta بوو، ئەمە کە موالفی z یەتی، component ی z یەتی. ئەمە component ی z و x و y نییە، بەڵام image ی ئەمە لە گۆشەی phi یە لەسەر x ئەمەیە ئەمانە داتێ، لەسەر y ئەمەمانە داتێ. باشە بەقوڵ ئێستا بینەوە بۆ سەرەوە، ئەمە وەکو ئاشنابوون لەگەڵ هینا. ئێستا ئێمە لە جیاتی ئەوە x و y و z ۆمانە بەکاربێنین، theta و phi بەکارهێنین. وای داین R ەکەمان constant ە لە angular momentum، وای داین R ەکەمان constant ە. باشە، R ەکە ناگۆڕێ لە حاڵی حازرە. لەمە لە جیاتی بڵێن x و x x و x، بڵێن کەتی کەتی x و برای x، ئەڵێن theta و phi بیکەین بە لەبیرتانە x x و لە chapter ی هینا، لە chapter ی پێشووە x لەسەر x n ئەنیا بوو، ئەمە x بوو، ئەمە n بوو، ئەیکردە psi n ی x. بەس لێرە فەرقەکە چییە؟ theta و phi یە. جیاتی n تۆ لە جیاتی x تۆ theta و phi تەیە. فەزای ئەتیادی خۆمانە، ئەمە فەزای هێلبێرتە، ما Hilbert space، ئەمە فەزای ئەتیادی خۆمانە. کەوابوو y l و m، y l m وەک function ە لە theta و phi ئەکاتە ئەم برا کێتە کاتە theta و phi l و m. و ئێمە ئەزانین ئەمە ئەمەیان ئەیکردە چەند؟ ئەیکردە یەک، وانە ئەمە ئەیکردە یەک. Chapter ی پێشوو بگەرەوە بووی. بەس لێرە ئێمە شتێکی کەمان هەیە، تێتاوفیمانێ، تێتاوفیمانێ، کێتی تێتاوفی، برای تێتاوفی، بەڵام جاتی dx d omega مان هەیە. D omega بریتە لە چی؟ بریتە لە spatial یا space angle یا space angle یا spatial angle. ئەمە بریتی d omega بریتە لە چی؟ Sine ی theta d theta d phi. کەڕەت یەکە هەموویان sine ی theta d theta d phi، d omega ئەوەیە. تەبعەن ئەمە شتێش بە خۆی ئەنووسیتەوە، بەڵام d phi لە کوێ بۆ کوێ ئەگۆڕێ؟ D phi ئەم phi ە هەمیشە لە سفرەوە بۆ دوو pi یە گۆڕێ، ئەم theta یە هەمیشە لە سفرەوە بۆ pi یە گۆڕێ. ئەو وەختە لێرەیە theta prime phi prime و theta phi ئەمیشە بێ بکاتە سفر کاتێک کە لەگەڵەکە یەکسان نین، کاتێک یەکسان نەبێ بکاتە یەک. یعنی کاتە Dirac delta function کاتێک کە theta، عەفوەن عەفو عەفو، شتێکی کە لێرە هەبوو x x prime لە chapter ی پێشووە بینیمان چۆ continuous ە، لێرە کردە delta ی x minus x prime، بەڵام لە spherical coordinate ە هەر هەمان شتە، بەڵام تۆ دوو دانە component هەیە، theta و theta prime، delta ی theta ی theta ی minus theta prime، delta ی phi minus phi prime، مانە delta ی Dirac ن. بەڵام ئاگدار بە لە special لە space بڵێن لە spherical coordinate ە یەک لەسەر sine ی theta شی ئەبێ بۆ دابنین. یەک شتی گرنگ کە لێرە هەیە Lz، Lz لێرە کاتە s لەسەر i ڕۆند بە ڕۆندی phi، L ی زائد و ناقص کاتە ئەمە زائد و ناقص h e i زائد و ناقص زائد و ناقص ڕۆند بە ڕۆندی theta زائد i cotan ی theta ڕۆند بە ڕۆندی phi. Okay، ئێستەکانی ئەم L ی z ە ئەخەمە بینی ئەمانەوە، theta و phi و L m، لەم چی ڕۆیە L z کە تاسیر کاتە سەر L m، m h مایە m، چونکە لەسەر L کە تاسیر نیە، لەسەر m تاسیری هەیە، ئەکاتە m h. ئەمە خۆی نووسینەوە. ئەو وەختە لە لایەکی ترەوە ئەزانین ڕۆند بە ڕۆندی ئەنی ئەم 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 i h theta phi L z L m، ئەمە کرێ ئاوا بنووسین، بنووسین کاتە ڕۆن بە ڕۆندی. phi theta phi L و M I M theta و phi L و M. باشە ئەمە کرا چونکە داتاشینی هینە ئیتر ئەمە ئەکاتە ئەمە خۆی ئایەکی هەیە. باشە لێرەوە توانی بێ بۆ نەتیجە ئەمە بە ئاسانی حەلە بێ بە بێنە ژێر ئەمە ئەو بەنە ئێرە کارێکی قورس نییە حەلی ئەمە. نەتیجەکەی ئێمە توانین ئەوە بینووسین theta و phi یەکسانە بە L و M ئا ئەمە ئەمە یەکسانە بە چی؟ یەکسانە بە constant ێک ئەم constant ە function ێکە لە theta کەڕەتی I M phi. ئێستا گرنگەوەی ئەو phi theta دیاری ئەو F theta دیاری بکەین. ئەو F theta یش بەم شێوازە دیاریەکرێ. maximum ی M چەندێکە؟ L ە. لە maximum ی M L دانێ. ئەو کات rising operator کە کار بکاتە سەری حتمما سفر تیاتێ. ئێستا rising operator لە بین ئەم دوانە theta و phi L و L وتمان لە جیاتی M L دانین. H I phi لە جیاتی L زائد بڕەکەی دانین کە لێرە نووسی بوومان. ئەو ڕۆیان تێست کە لەوانەیە شتێکم لەبیر چوو بێ لێرا کرد. L زائد و ناقص یەکسانە بە H E I زائد و ناقص I phi زائد و ناقص مەمەڵانی theta زائد I ئەم دوو شتە. Okay ئێستا بینەوە ئێرە. ئەمە ئایکردە ئەمە باشە ئەسکانی ئەمە وتمان لە جیاتی L زائد دەقیقە بڕەکەی دارین ئەمە theta و کە دێتە دەرەوەی تر لە هینەکە ئاوا تاسیرەکە ڕۆن بە ڕۆندی theta I cotangent theta ڕۆن بە ڕۆندی phi theta و phi L و L یەکسانە بە صفر. باشە ئێستا ئەگەر ئەمە وابێ ئەمە ئێستا ئەمە ناوەنین F چونکە ئەبێتر هینی تیا نییە ئەمە بەشێکی هینی هەیە ئەوەتا بەشێکی فاکەی ئەوەتا ئەو وەختەکانێ هینەکەشی بڵێن ئەمە هەراوی F theta ناوەین F theta ئەمە ئێستا یەکسانە بە صفر. باشە ئەمە مانای چییە؟ ئەمە ئەگەر حەلیکەی F theta ئەگەر ئەبێ بەو شێوازە بێ sine ی theta توانی L بەو شێوازە کە وای لێ هاو ئێسەکانێ ڤای L و M ەکەم بۆ دیاری بوو ڤای L و M term ێکی ئەم F theta کەی ئەمە ئەسکانی ئەمە لێرە سێک بگەڕینەوە بۆی ئەمە لێرە دوو term ی هەیە term ێکی ئەمەیە term ێکی ئەمەیە ئەم term م دیاری کرد sine ی theta L دایانمەوە term ەکانی تر چۆنە دۆزرێتەوە؟ y L M ەکانی تر چۆنە دۆزرێتەوە؟ بەم شێوازە دۆزرێنەوە C C constant ە L minus L minus M sine ی theta توانی L E I L phi کاتە ئەمە و ئەتر L ی ناقصی توانی بڕەکەی دابنەی تۆ مەسەلەن بتەوێ لە L ی سێ و L ی سێ M ی دوو L ی سێ M ی دوو بدۆزیتەوە چیەکەی L دانی سێ M دانی دوو کاکە بۆ کاتە چیانە کاتە سێ minus دوو کاتە یەکە بۆ بۆ توانی نامێنێ ئەم جار ئەم L ە توانی سێیە ئەم M ەیش تاو ئەم L ەش توانی سێیە ئەو تیاری دێنی دایە تاشی تر بە پێی phi و بە پێی theta دایە تاشی و هینەکەی ئەڕوا. ئەو دە شتێکی کەش ئەوەشەیە ئەسکانی ئەم y L ەمانە بۆ ئەوە normalize بکرێ ئەبێ بەم ئەتیاڵە بەکاربێنین d omega کە وتمانە و space بڵێن گۆشەی فەزاییەکەیە یا space angle d omega کاتە ڤای ئەوەی کە لێرە هەبوو. گۆشەی فەزاییەکەی. Okay. ئێستا باقی ئیتر شتەکانی تر زۆر بە ئاسانی دەتوانین ئیتر term ەکانی کە بدۆزینەوە، هەموو term ەکانی تر بدۆزینەوە، هەرچێکمان بدۆزینەوە. بەس لێرە ئەم Y L و M انە خۆیان چین؟ ئەم Y L و M انە ئەم series ەن. لێرە ئەم P یە، ئەمە پێڵێن associated Legendre. ئەتوانی بیسەلمێنی کە Y L ی L و minus M ئەکاتە minus یەک توانی M Y L M star. ئەتوانی پەیوەندی نێوانی خۆی و complex conjugate ەکەی Y L و M بەم شێوازە. P M L M L cosine theta کە لێرە نانراوە، ئەمە associated Legendre ە، function ێکە کە پێڵێن associated Legendre. یعنی Y L M ەکان هەموو eigenfunction ەکانی angular momentum تۆ توانی بەم بەڕێ ئەم فۆرمولە بیدۆزیتەوە. L ەکەی یەک بێ، M ەکەی ئەتوانێ minus یەک بێ، سفر بێ، یەک بێ. L ەکەی دوو بێ، M ەکەی ئەتوانێ minus دوو بێ، minus یەک بێ، سفر بێ، یەک بێ، دوو بێ، ئەرەو شێوەزە تۆ هەمووی ئەمانە توانی term ەکانی بدۆزیتەوە. مەسەلەن Y صفر صفر ئەکات یەک لەسەر چوار pi، Y یەک و یەک ئەکاتە ئەمە، Y یەک و صفر ئەکاتە ئەمە. ئێزە مثالێک لێرە هەیە، ئەڵێ Y L و M theta phi بدۆزێتەوە. بۆچی؟ بۆ L، کاتێکە L دووە، M ەکە دوو، یەک و صفرە. L دووە، Y دوو دوو ئەمەیە a sine ی دوو theta. خشتەیەکەیە لە کتێبەکە سەیرەکە تایەتی، کاتە a sine ی دوو theta e i دوو. ئەم ئایا بۆ هینەکەیەتی باشە، بۆ normalization ەکەی constant ێکە. ئێستاکان term ەکانی کە بدۆزەوە، Y دوو یەک ئەکاتە چەند؟ ئەکاتە L ی ناقس Y دوو دوو، یەک دانە بێنیتە خوارەوە. بەچی؟ ئەی L ی ناقسەکە کامە بوو؟ ئا ئەمە بوو. ئەنی جارێ بەپێی phi دایە تاشی ڕۆنی phi ەوە کەڵەتی cotane theta و i ەکەی ئەمجار دێتە بەردەمی ئەمە، بەپێی theta دایە تاشی و نەتیجەکەی ئەکاتە چی؟ ئەکاتە ئەمەی کە لێرە هەیە. Y دوو صفر ئەکاتە چی؟ یعنی یەک جاریکە ئەمە دابتاشەوە ها گرێدراوە مەسمان لێرە correspond ە L ی minus Y دوو یەک، یعنی ئەمە جارێکی کە دابتاشەوە. بەم شێوازە توانی term ەکانی کە دۆزیتەوە. exercise ێکیشتان لەسەر.